سلاي خواتان لبه عزيزان لفيديوهي امرو من ده براو دي نيوان هواوي ميت بيس برو لغل شاومي مينو كردو مانا هوا دارم بدلي ايو خوشويز به اگر فيديو قد ديگار رزامن دي ايو خوشويز به هوا دارم لايش فيديو كو سبسكرايب في کانالا كتان بيرنسي والين چي پيزا كشبان لديسكريبشن داناوا و پانزا خلق پاش ام فيديو انشالله دنگ دانك اكينو لكانالا كا هوا دارم همو تندنجي خوت عمل بو اوي كالفيديو ده هاتو لسر تشتێک بێ هیوادارم هەموو تاندەک من هەتاوەکو ڤیدۆکات جێگە ڕەزامەندی ئەوی خۆشەویست بێ ئێستاش با درێژەی پێ بدەن بابترین ناوەڕۆکی ڤیدۆکۆ هیوادارم ڤیدۆکە لە جێگە ڕەزامەندی ئەوی خۆشەویست بێ و با دەست پێ بکەین. لە سەرەتادا ئێمە بە مۆبایلی هواوی مەیت 20 پرۆ دەست پێکەین. هواوی مەیت 20 پرۆ لە مانگی نۆڤێمبەری ساڵی 2018 دەرچووە، بەڵام مۆبایلی شاومی مینۆوە بڕیارە لە مانگی سێ یاخود لە مانگی چوار لە کوردستانەکە لە بازاڕەکانی کوردستان بەردەست بێت. ئێستا بەمێنە سەر لاشەی هەردوو مۆبایلەکە سەرەتا لە مەیت 20 پرۆ دەست پێکەین. کێشی مۆبایل 189 گرامە، دواوە پێشەوەی لە شوشە پێگاتوو بۆ پارێزەری دواوەی شوشەی مۆبایلەکە. بریتیە لە گۆرە لە گلاس پێنج کە ئەمەش بەڕاستی زۆر زۆر شتێ باشە، مادەیەکی زۆر ڕەق و زۆر پتەیی بۆ بەکارێتەوە بۆ دواوەی شوشەی مۆبایلەکە. ئەو مۆبایلەکە دەبڵ سیم کارد و هەموو سیم کارد لە 4G-کانی کوردستان ئەخوێنێت و ئەوەی دیگای سەرنج و ئەوەی خاڵەکی زۆر گرنگەکە لە هواوی مەیت 20 پرۆوە هەیە. ئەمیش خاوەنی بڕۆنامەی IP68 کە لە قوڵای دوو مەتر هەتاوەکو 30 خولەك بەرگە دەگرێت، واتە مۆبایلەکە دژ ئاوە. ئێستا بێنە سەر لاشەی شاومی مینۆ. کێشی مۆبایل 173 گرامە و مۆبایلەکە دواوە پێشەوەی لە شوشە پێگەوتە پارێزەری شوشەی دواوەی مۆبایلەکە بریتیە لە گۆرە لە گلاس پێنج و ئەمیش بە هەمان شێوە دەبڵ سیم کارد و سیم کارد 4G-کانی کوردستان ئەخوێنێتەوە، بەڵام بەداخەوە بە هیچ زۆرێک مۆبایلەکە خاوەنی هیچ بڕۆنامەیەک نیە، نە IP68، نە 67، نە 65، واتە مۆبایلەکە دژ ئاو نیە. لە ڕووی لاشەوە هواوی مەیت 20 پرۆ براوێ. ئێستا بێنە سەر دیسپلەی هواوی مەیت 20 پرۆ. جۆری شاشەکەی ئەمۆلیدە، قەبارەی شاشەکەی 6.39 ئینجا و کوالیتی شاشەکەی 1440 بە 3120 پیکسڵە و خاوەنی 538 پی پی ئایە و مادەی پارێزەری شکانی شاشەکەی گۆرە لە گلاس پێنجە کە ئەمەش بەڕاستی پارێزگاریەکی زۆر لە شاشەی ئەو مۆبایلەکە کاتێک بکەوێت. و مۆبایلەکە DC IP3 و HDR10 لە خۆ دەگرێت کە ئەمەش ئەوە دەگەینێت کە مۆبایلەکە کاتێک کە تیشتی ڕۆژ لە شاشەی مۆبایلەکە بدات پێکسلەکانی تێکنادە و بەکارهێنەر ئەتوانێت بە ئاسانی پێکسلەکانی شاشەکە ببینێت. ئێستا بەمێنە سەر دیسپلەی شاومی مینۆ. سەرەتا جۆری شاشەی شاومی مینۆ سوپەر ئەمۆلیدە و قەبارەی شاشە 6.39 ئینجا و کوالیتی شاشە 1080 بە 2340 پیکسڵە و خاوەنی 403 پی پی ئایە و کوالی ببورن و مادەی پارێزەری شکانی شاشەی ئەو مۆبایلە گۆرێلا گلاس 6 کە ئەمەش ئەوە دەگەینێت کە مادەی پارێزەری شاومی مینۆ بەهێزترە لە هواوی مەیت 20 پرۆ. و ئەمەش بە هەمان شێوە HDR10 و DC IP3 لە خۆ دەگرێت، بەڵام وریابن لە ڕووی شاشەوە، لە ڕووی کوالیتی و لە ڕووی پێکسلەوە، لە ڕووی پی پی ئاوە ئەو هواوی مەیت 20 پرۆ براوێ، بەڵام لە ڕووی ڕەقی شاشەکەەوە بۆ کەوتن ئەوە شاومی مینۆ باشترە و لەم ڕووەوە براوێ. ئێستا ببینە سەر بەشی پلاتفۆرم کە ئەمە گرنگترین بەشی مۆبایلە. سەرەتا کاتێک کە تۆ هواوی مەیت 20 پرۆ لە پاکەتە ئەشتێنی ئەندرۆیدی نوێی پای لەسەر دێرگیر کراوە لە زۆڕکاری EMUI 9 و چیپی مۆبایلەکە کیری 987 نانۆمەترە کە یەکەمین چیپی دیهان بوو کە 7 نانۆمەتر بێ. CPU ئۆکتاکۆری 2.6 گیگاهرتز و GPU-شی مالی G76 MPD لە ڕووی پلاتفۆرم و بەڕاستی هواوی مەیت 20 پرۆ هیچ کێشەیەکی نیە و مۆبایل زۆر باشە هەم بۆ کاری قورس و هەم بۆ یاری کردن. ئێستا ببینە سەر پلاتفۆرمی شاومی مینۆ. سەرەتا کاتێک کە تۆ شاومی مینۆ لە پاکەتە ئەشتێنی ئەندرۆیدی نوێی پای لەسەر دێرگیر کراوە لەسەر ڕووکاری MIUI 10 و چیپی مۆبایلەکە کوالکۆم سناپ دراگۆن 855 و CPU ئۆکتاکۆری 2.84 گیگاهرتز و GPU ئەدرینۆ 640.
ئێستا بابینە سەر بەراورد لە ڕووی پلتفۆرم و لە ڕووی کاری قوشۆ کام مۆبایل خێراتر و بۆ یاریکردن باشتر بە هیچ گومانێک بۆ یاریکردن و بۆ خێراوی بۆ کاری قوڕش شاومی مینۆ باشترە لەبەر ئەوەی چیپەکەی زۆر بێسرا، بەڵام ئاگادار بن لە ڕووی سۆفتوێرەوە هواوی مەیت 20 پرۆ باشترە، بەڵام بەگشتی بۆ کاری قوش و بۆ خێراوی بۆ یاریکردن شاومی مینۆ باشترە. ئێستا بینە سەر بیرگا کاتێک بۆرم لە تۆی بەڕێز ئەتوانی هواوی مەیت 20 پرۆ بیرگەی دەرەکی هەتاوەکو 256 گیگابایت بەرزکەیتەوە و بیرگەی ناوچیشی 256 گیگابایت لەگەڵ 128 گیگابایت دوو زۆر ڕامیشی بەردەستە ڕامی 8 و ڕامی 6 و بینە سەر بیرگەی بەگشتی بینە سەر بیرگا لەسەر مۆبایلی شاومی مینۆ کە مۆبایلی شاومی مینۆ بە هیچ شێوەیەک بیرگەی دەرەکی بەرز ناکردەوە، واتە بە شێوەیەش تر بڵێن میمۆری ناخوات، و دوو جۆر بیرگەی ناوچی بەردەستە 64 گیگابایت لەگەڵ 128 گیگابایت دوو زۆر ڕامیشی بەردەستە ڕامی 6 و ڕامی 8. ئێستا بینە سەر بەشێکی زۆر گرنگ ئەمیش کامێرایە کە زۆر خەڵک بۆ کامێرا مۆبایل ئەکڕێت. هواوی مەیت 20 پرۆ سێ کامێرە لە دواوە لەخۆ ئەگرێت 40 مگاپیکسل، 20 مگاپیکسل، 8 مگاپیکسل کە کامێرەی ئەو مۆبایلە زیاد حەد گرنگی پێدراوە، واتە کامێراکەی زۆر زۆر بێحەلە. ڤیدۆ بە کامێرەی ئەو مۆبایلەی دواوە بستم، ڤیدۆ بە کامێرەی دواوەی ئەو مۆبایلە 4K CFPS لەگەڵ فول HD 60 FPS، بەڕاستی کامێرایەکی زۆر زۆر بەهێزی لەسەر جێگیراوە. و ئێستا ببینە سەر کامێرەی شاومی مینۆ، ئەمیش بە هەمان شێوە سێ کامێرە دواوە لەخۆ ئەگرێت 48 مگاپیکسل، 16 مگاپیکسل، 12 مگاپیکسل، و لە ڕووی ڤیدۆ تۆمارکردن بە کامێرەی دوای ئەم مۆبایلە 4K 60 FPS لەگەڵ فول HD 960 FPS. ئێستا ببینە سەر کامێرە یاخود بەراوردی کامێرە لەنێو ئەم دوو مۆبایلە سەرەتا لە ڕووی ڕسمگرتنی نزیکەوە، لە ڕووی ڕەنگەوە، لە ڕووی زوومەوە، هەر هەموو شتێک هواوی مەیت 20 پرۆ باشترە. بەڵام ئەگە بێنە سەر ڤیدۆ تۆمارکردن بە کامێرەی ئەم دوو مۆبایلە، ئەوە بە هیچ گومانێک شاومی مینۆ باشترە لە ڕووی ڤیدۆ تۆمارکردنەوە، نەک لە ڕووی ڕسمگرتن و زوومکردنەوە. تەنها لە ڕووی ببورن لە ڕووی ڤیدۆ تۆمارکردنەوە شاومی مینۆ باشترە لە هواوی مەیت 20 پرۆ. ئەگەر ئێستا بێنە سەر سلفی هواوی مەیت 20 پرۆ یەک کامێرە لەخۆگرێت، ئەمیش بە 24 مگاپیکسل و ڤیدۆ بە کامێرای سلفی ئەو مۆبایلە فول HD CFPS، و سلفی کامێرای شاومی مینۆ ئەمیش 20 مگاپیکسل و ڤیدۆ بە کامێرای سلفی شاومی مینۆ فول HD ئەمیش بە هەمان شێوە CFPS. بەڵام لە ڕووی سلفی و هەتاو کوێستا بەڕاستی نازانم کامەی باشتر، لە بڕۆی هیچ سایتێک دیاری نەکردووە نمرەکانی شاومی مینۆ، بۆیە ناتوانم بڵێم کامەی باشترە. با ئێستا بینە سەر لایانی چۆن بڵێن شوێنی هیتفۆن ئایا لابراوە لە نەبراوە. بەڵێ، شوێنی هیتفۆن لابراوە لە هەردوو مۆبایلەکە. ئێستا بینە سەر لایانی پارێزراوی. بۆ لایانی پارێزراوی هواوی مەیت 20 پرۆ فەیس ئایدی لەخۆ ئەکرێت، و فەیس ئایدەکەی بەڕاستی زیاد حەد گرنگی پێدراوە لەگەڵ پەنجەمۆری سەر شاشە یاخود ژێر ڕوونما، کامیش پەنجەمۆرەکەی ئەمیش زۆر گرنگی پێدراوە، بەڵام ئاگادار بن لە پەنجەمۆری ئێزەی پلەس بەهێزتر نییە یاخود پارێزراوتر نییە. بەڵام لە هەمان کاتدا شاومی مینۆ ئەمیش بە هەمان شێوە پەنجەمۆری ژێر ڕوونما لەخۆ ئەگرێت، بەڵام فەیس ئایدی لەخۆ ناگرێت، و ئەگەر لەخۆش بگرێت ئەوە بە هیچ شێوەیەک پارێزراو نییە، لەوانەیە فێری لێ بکرێت بە ڕوخساری کەسێکی تر بکرێتەوە. و ئێستا لە ڕووی پلانی پارێزراویەوە ئەوە هواوی مەیت 20 پرۆ براوەیە، لەبەر ڕووی هەم فەیس ئایدەکەی زۆر پارێزراوە، هەم پەنجەمۆری سەر شاشەشی هەیە کە ئەمە لە کاتێکدا ڕوخساری ناسرەوە لە شاومی مینۆ بوونی نییە. و لە بەشی کۆتایی بینە سەر پادری هواوی مەیت 20 پرۆ پادرێکی زۆر زەبەلاح لەخۆ ئەگرێ، ئەمیش بە 4200 میلی ئەمپێر، و لە هەمان کاتدا شاومی مینۆ باتریەکەی 3330 میلی ئەمپێرە. بەڵام ئەگەر ئێستا بینە سەر بەشێکی زۆر زۆر گرنگ، ئەمیش کە من زۆر بەڕاستی لەلایەن خۆمەوە زۆر گرنگی پێدەدەم، ئەمیش بۆ لایەنی شانکردنەوە، واتە فاست باتێری چارجینگ، هواوی مەیت 20 پرۆ 40 واتە، واتە زۆر زۆر بەهێزە، زۆر خێرایە بۆ لایەنی شانکردنەوە. ئەگەر تۆ بەڕاستی مەبەستم نەچێت بۆ وانەیە کە تێناگەن فاست باتێری چارجینگ، مەبەستی من ئەوەیە کاتێک کە تۆ مۆبایلەکەت کوژاوە تۆ یاخود مۆبایلەکەت سەفرە، تۆ ئەیخەیتە سەر شان بە زووترین کات بگات بە 100. ئەمە لەم کاتەدا هواوی مەیت 20 پرۆ براوەیە لە شاومی مینۆ، لەبەر ئەوەی شاومی مینۆ تەنها 27 واتە، و لە کۆتاییشدا نرخی هەردوو مۆبایلەکە
هواوي ميت بيس برو نرخكي بريتيا الاستا كزور نزم بوتو امي بحفصات وحفتا دولارا اگر هلا نبم و نرخي شامي منو تنها 450 دولارا بهيوان فيديو كتان بدلو بي اگر رخني گوت بيج نيرك تن لكومنت ابي بل و اگر هلا يكشم كدوا داول يبدون لي خوشي زكم حتى او كبراو دي ناندو موبايل تر ياخذ ريبي موبايل يشتر. السلام عليكم.